ڕکابەریەکانی پاڵەوانێتی بۆکسێنی یانەکانی پارێزگای سلێمانی کۆتایی هاتوو یانەی سلێمانیش بووە پاڵەوان لە شاری سلێمانی و بەسەرپەرشتی یەکێتی بۆکسێنی سلێمانی و بە بەشداری تەنها چواریانە و بە ئامادەبوونی زیاتر لە سی یاریزان ڕکابەریەکانی پاڵەوانێتیەکە کۆتایی هات بەڵێ پاش نزیکەی یانی ساڵێ دابڕان بە بۆنەی قەیران و زوروفی هەرێمەوە هەڵسان بە بەکردنەوەی خولێکی کراوە بۆ یانەکانی شاری سلێمانی بە بەشداریەکانی سلێمانی و ئاشتی و پێشمەرگە و بازیان خولێک کراوە یانی یاریزانی شەباب و متەقەدمین و فۆکس سەقیری شدایە هەروە دوو خۆ ئامادەکردنێ بۆ پاڵەوانەکانی داهاتوو بۆ پاڵەوانەکانی کوردستان و پاڵەوانەکانی عێراق و ئینشاڵڵا تیپێکی بەهێز و سەرێن بەناوی هەڵبژاردەی شاری سلێمانیەوە وەڵای هۆکارەکە ئەوە و ئەخیری بۆ باری دارایی ئەگەڕێتەوە یانی باری دارایی یانەکان حکومەت لیژنی ئۆڵمپی تێتە بەنا بەخوایێت زوروفی دارایی باش بۆ ئینشاڵڵای مەش بەردەوامی لە پاڵەوانێتەکان لە پاڵەوانێتیەکەدا یاریزانان بۆ کێشەکانی 30 کیلۆگرام تا زاید 91 کیلۆگرام ڕکابەریان دەکرد یاریزانانیش باز لە گرنگی بەڕێوەچوونی ئەم پاڵەوانێتیە دەکەن کە ماوەیەکی زۆرە بەشداری هیچ پاڵەوانێتیەکیان نەکردووە و داواش دەکەن لە بەرپرسانی یەکێتی بۆکسێنی سلێمانی کە بە بەردەوامی پاڵەوانێتیان بۆ بکرێتەوە من ساڵێکە یاریم کردوت ئەمێکم بتوڵەمە لە خوا بەزیارە بدومەتەوە پێشم خۆشە خۆشحاڵیشم کە توانیمە لێرە بەشداری بتوڵەکە بکەم بەناوی یادی پێشمەرگیشەوە زۆر زۆر خۆشحاڵم ئاگەوەڵا کاریگەری زۆر ئەم بتوڵەیە چاکینی کردو بتوڵە زیاتر بکەین بەس بتوڵە دوای ڕکابەرێکی بەهێز لە لێوان یانە بەشداربووەکاندا یانەی سلێمانی بە کۆکردنەوەی 12 خاڵ پلەی یەکەمی بەدەست هێناو یانەی پێشمەرگە بە 8 خاڵ و بازیانیش بە 6 خاڵ و یانەی ئاشتیش بە 1 خاڵ پلەکانی دووەم تا چوارەمیان بەدەست هێنا ڕاهێنەرانی بەشداربووی پاڵەوانێتیەکەش باز لە گرنگی ئەم جۆرە پاڵەوانێتیانە دەکەن بۆ ڕاهێنەران و یاریزانان چونکە ڕاهێنەر دەتوانێت لە پاڵەوانێتیەکاندا ئاست و توانای خۆی و یاریزانەکانی بۆ دەرکەوێت کە تا چەند سەرکەوتووە لە کارەکانیاندا ئەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی